یەکێتی نیشتیمانی کوردستان لەگەڵ کنسول و نوێنەری وڵاتان لە هەرێمی کوردستان کۆبووە بە مەبەستی تاوتوێکردنی دوای گۆڕانکاریەکانی هەرێمی کوردستان و قەیرانە جیاجیەکان کە ماوەیەکە سەریان هەڵداوە. لە کۆنگرێکی ڕۆژنامەوانی داس سعدی ئەحمەد پیراندامی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان ئاماژەی بە ناوەڕۆکی کۆبوونەوەی هاوبەشی یەکێتی نیشتیمانی کوردستان و کنسول و نوێنەری وڵاتان لە هەرێمی کوردستان کرد. پێمان وابوو ئەمانە ئەو کۆنسولانەی کە لێرەن پێویستیان بە ئاگادارکردنەوەیە و جێگیان لە ڕاو بۆچوونەکان ببێ لە جیاتی ئەوەی تاکوتەرا بێن و بیان بینین ئێستا بە یەکەوە هاتن و سوالی زۆر گرنگیانە بوو زۆر گرنگی بە مەسەرەکان دەن ئەوان یەکێک لە ئیهتمامەکانیان ئەوە بوو کە دەڵێن هەرێمی کوردستانی عێراق سمعەیەکی زۆر باشی پەیا کردووە و ئێمە کە لە وڵاتانی خۆمان هاتوون بۆ ئەم ناوچەیە بۆ یارمەتیدان و هاوکاریە. سعدی ئەحمەد پیرە ئەندامی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان ڕاشیگەیاند یەکێتی نیشتیمانی کوردستان بەردەوام لەگەڵ چارەسەری کێشەکان بووە و بەشێک بووە لە کۆکەرەوەی تەواوی لایەنەکان بە شێوەیەک مێزی گفتوگۆ و دیالۆگ کردووەتە شەڕێی گەیشتن با چارەسەری کێشەکان و دوورکەوتنەوە لە هەموو تەنگەشەیەک و ئاڵۆزیەک کە مەترسی لەسەر ڕەوشی سیاسی و سێکتەرەکانی تری هەرێمی کوردستان دروست بکات. وتیشی نوێنەری وڵاتان لە هەرێمی کوردستان ئەوەیان دووپات کردووەتەوە کە دژی هەموو پێشێلکاریەکن کە دژی یاسا و پرانسیبەکانی ژیان بێت لە کوردستان. پێیان وایە ئەو ئیجراعاتانەی کە وەرگیرا سەبارەت بە لادانی پێنج وەزیرەکەی گۆڕان و ڕێگرتن لە سەرۆکی پەرلەمان ئەمە کارێکی نادروستە، نایاساییە و بۆ ئێمەی ئەوروپی تێناگەینەوە شتیوە ناتوانن بەبێ پەرلەمان و بەبێ بڕیاردانی پەرلەمان و دەمدان شتاوانە خۆیان بەدەنگ هاتوون بەدەنگی دەبی بڕۆن. کۆبوونەوەی یەکێتی نیشتیمانی کوردستان لەگەڵ کنسول و نوێنەری وڵاتان لە کاتێکدایە هەرێمی کوردستان با چەندین قەیران و کێشەی ناوخۆییەوە تێپەڕ دەبێتن و ئەنجامدانی کۆبوونەوەکەش بە یەکەم کۆبوونەوەی بەرفراوانی کنسول و نوێنەری وڵاتان دادەندرێت لەگەڵ حزب و لایەنە سیاسیەکانی هەرێمی کوردستان ئەنجام بدرێت. ئەو ئەندامەی مەکتەبی سیاسی یەکێتیش ئاشکرای کرد کۆبوونەوەی بۆ گەیاندنی پەیامی یەکێتی و ئاگادارکردنەوەی نوێنەری وڵاتانە لەسەر ئەم بارودۆخەی کە ئێستا هەرێمی کوردستانی گرتۆتەوە.